کاتێک کە سەیری سیرەتی پێغەمبەرەکەی صلی الله علیه وسلم ئیمامی عەلی کە لە جێگەکەیە ئەخەوێت عمری 20 ساڵە نوێنەرایەتی بەرامبەر بە کافران ئەکات لە تەحەدیە گەنجێک ئەیکا گەنجێکی 20 ساڵ تەحەدای هەموو کافری جیهانەکە تۆ تەئکیدی لەم شوێنە یەنە سەرت و ئیغتیالت ئەکەن بەڵام ئامادەیە ڕۆحی خۆی فیدا ئەکا. معاذی کوڕی جەبەل کاتێک کە ناردی فەرمووی بچۆ بۆ یەمەن لەوێ قازی یەمەن بە أعلمكم بالحلال والحرام معاذ بن جبل عمری 20 ساڵ بوو لە 20 ساڵیە قاضی مسلمانان و نوێنەری پێغەمبەر صلی الله علیه وسلم لەناو یەمەنە ئەسمای کچی ئەبی بەکر لە کاتی هیجرەتا کە خواردنی ئەگەیانە پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ ئەبو بەکری صدیقە عمری 23 ساڵە پیرترینی ئەصحاب ئیمامی ئەبو بەکر عمری 39 ساڵ کە پیان ئەوت ئەشەیخ شێخە گەورەکە ئەصحابی پێغەمبەر صلی الله علیه و سلم لە مەکەیە کێن ئەوانەی کە زەحمەتی ئەکێشن و عەزاب ئەدرێن و عیقاب ئەدرێن؟ گەنجەکانن. ئەو پیرانەی کە موسڵمان ئەبوون عەزیەت کەمتر ئەدران. سەیدنا ئەبوبەکر پشتێکی قایمی هەبوو کەمتر عەزیەت ئەدرا. تەنانەت پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم کەمتر عەزیەت ئەدا ئەدرا. بیلالێکی بێکەس لاوێکی جوان عەزیەت ئەدرێ. بەڵام تەحەمولی ئەم عەزیەتە ئەکا لە پێناوی دروستبوون و ژیانەوەی ئینسانیەتە.